بینرانی خوشوی سلاوکی گرمتان پیشکش به هاتوینه تو خزمتان بو پیشکش کرنی لگدن حواله کی دیکا لابرنامه لگدن حواله امرو من ده بس لگران بونی نرخی بنزین لیران کاریگری لسر جیانی جمعه رو کردانوی او بریاره لناو خلق داده کین و مبسته دوامان لاحار سعید امانی اندامی کمیته ناوندی کمالا کردوا که اولامی چند پرسیار من بداتو حواله سعید بخیر بی سپاس هاو رسایید و رای اوی که اماجه با اخرین رو داوکان زکی بریاری گران کردنی نرخی بنزین چه کاریگری که لسر جیان و برای چونی خلکی اجار و دستنگ با کومل دا بید بپی اخرین حوالکان تا او جگای که ایم تحقیب ما کردوا ام حوالا کوملگی ایرانی هجاندوا و لزیاتر لسی شهر لشارکانی ایران هر امرو جیالوی که دوی شولو زور به شارکان خوبشندان و نارضایتی بوا هر امرو زیاد لسی شهر خوفشاندان و دجایتی کردنی امبریاری رژیم بردواما و سر رای اوی که رژیم هزا که زوری هنو تا سر شقام کانو و بلینی زورا و زوری داو به نسبت اوی که دا حاتی امبریارا زیاد کردنی بنزین دیگرنو و گرفانی خلقوانه بلام نارضایتی کان بردوامن و زوربی شارکان ایران و بتایبتیش لو زیاد لوسی شار امرو خوفشاندان و برو روبون و حیل گل هزکان رژیم و رژیم تا استاش سر رای اوی که هرشی کدو تسر خو پیشاندران و پی آخرین حوالکان کسی کجرا و لیشگل شارکان و خلقی کیزو لشارکانی دیکش دزدی کرا ولان تا استان نیتوانی و پاشک شب خلق پیاد و خلق سرکوت پیاد و پی او حوالانش گیشتون که نارضایتی خلق به آسته که کل بشگل شارکانی تنانه تندگل نوچکانیشان کنترل کردو یا زیادکانی کنترل کردو او که سکاری گری که لسر جیانی پرسیاره که دو بشه اوی که زیاد کردنی ام بنزین سکاریگری یکی لسر جیانی خلق دیبیم همون دزانین که زیادتر لشاز میلیون لخلقی ایران لجیر هیلی فقر دن و شازده میلیونی لجیر هیلی مطلقی فقر دن به پی ام وزیعتی که استال ایران ده هی و ام هجاری که کوملگای ایرانی داجیر کردوا زیاد بونی نرخی سو تمنی کاریگری لسر برزبونه وی نرخی زوربی کالاکان لکوملگا ده هی یه مش دزانین که خلق شکری کار و هزار لم دوخی کسای ایران دا بیکاری که زور فقر و هجاری زور درامد نیا دا حاتی که اندز ناکه و تا اصلا اگر نانه که ممرو مجیش اندز کوت بید با دوای گران بونی نرخی سو تمنی کن و کاریگری لسر باقی پیداویست یکانی جیانی خلق کاریگری که زور برساوی لسر جیانی خلق دبی و هر بو پی او دروشمنش که دراوا بنزین گران تر بو و خلقی هزار هزار تر بو او واقعیتی که حاشا لهل نگرا که خلق هزار تر دبی و جیانیان توشی سرمسری و ناراحتی که زیادت دبی یعنی خلق زور توشی جیرو گرفتی زور بو دابین کردنی بجی و جیانیان بله سپاس کمال اسلامی دعا دکا که دهاتی چون سر نرخی بنزین بو بشی هجاری خلق و دولت و پاره بو خوی حال نگرید اوی دعای چند لواقعی نزی که اما ببروای من اما ام ادعای که هیز بنمای چی دیا خود رژیم کمال اسلامی استال باری عبوریه و لتنگنای که زور دایا کسری بوجه که زوری هیا و ام بریاری لروی ناچاری و داو هر چند خوشی دزانی اما یاری کردن با آگرا اما خلقی خلق زور ناراضی دکات بلان سر رای اوا ناچار بو که ام بریاری بدا و نرخی سو تمنی زیاد بکا بویا اوی واقعیت بی اوی که دلید ام داهاتی ام زیاد کردنی نرخی بنزین دگرت و بجرفانی خلق و بشی زوری خلقی فقیر و هجار لی بهرمند بن ادعای که دروینه یا و لروی ناتاری و رژیم و کاری کردو با جبرانی کسری بود جکه چون اما دزانی نوتی و نفروش ری لهم بودی لیکا و محصره کراو و وضعیتی عبوری رژیم زور خرابه بویا خلکیش خوب باور با ادعای رژیم نکن بویا اما لیکا و با اوی که ویرای را گیندی ام حوالا خلکی پی آرام کاتوا کوملگای پی آرام کاتوا و لو لاشوا آمانزی که سرکی تر که رژیم حیاتی واتی دو برکی بینی تولینی و کوملگای ایران دا لبینی او بشه لخلق دا که ماشینی نیه و او بشه لخلق که ماشینی هست چون او سا ادعا دا که رنگا گرامبونی بنزین لسر او کسانت هسیری هبی که ماشینی هن هست بلام لو لا وكدله باركه دج دغرته وبجير فاني خلشي فقير وهجار او كسي كماشينيه مثلا ليردا ديوين ناكوشي لبيني خلشي ايران دا دروس كات بلهم اوي واقعيه خلشي ايران تاوري او نابيت كا لتسن مانغي دا هاتو دا يا اصلا اما
واقعا بە عمل دەردیە دەچێت بواری کردداری و یان ناچاوەڕێ بێکە 40,000 یا وەکو خانوادەیەکی 5-200,000 بچێتە حیسابەکەی وە چ تاثیرێکی لەسەر ژیانی دەبێت بۆیە خەڵک بڕیاری خۆی داوە هەر وەکو دەیبینی لە ماوەی دلدوێنەکەوە کە احترازەکان دەستی پێکردووە خەڵک ڕژاونەتە سەر خیابانەکان وە چاوەڕێی ئەوە نابن کە ڕژیم بزانن بەم عملەی بەم بوتەیی کە خەولی داوە ئەمەل دەکات یان نا خەڵک دەیانەوێت هەر ئێستا تەکلیفی خۆیان لەگەڵ ڕژیم ڕوونکەنەوە و ئەو پڕی گوشار بێنن بۆ ئەوەی کە ئەم زیادکردنی نرخی بنزین نەچێتە بواری جێبەجێکردنەوە بۆ زیاتر تازە بەوەش رازینین ئێستا خەڵک زۆر لە ژێر فشاردایەوە بە بەهانەی گرانبوونی بنزینەوە ئێستا خەڵکن قین و تووڕەی خۆیان بەرامبەر بەدەسەڵات دەردەبڕن و ئەمەش زۆر بەگران بۆ دەوڵەتەوە دەبێت بۆ ڕژیمی بەڵێ هاوڕێسای دەزان کە لە چەندین شاری ئێران خەڵک لە دژی ئەو بڕیارە خوپشاندانیان کردووە ناڕەزایەتیان دەربڕیوە ئەو ناڕەزایەتیانە لە چه ئاستێکدان و چۆن دەکرێت ڕژیم ناچار بکرێت لەو بڕیارەی پاشکشە بکات هەروەک لە کولی یعنی ئێستاتول ئەگەر چاو لە تۆڕە کۆمەڵایەتیەکان بکەین ناڕەزایەتیەکە زۆر بەرینە خەڵک لە زۆربەی شارەکانی ئێران بە شێوەی جۆراوجۆ ناڕەزایەتی دەربڕیوە و هەروەک باسمان کرد لە زیاتر لە 30 شار لە 30 شاری گەورەی ئێران یا گەورە و چکۆلەی ئێران ناڕەزایەتیەکان بە شێوەی نەپساوە بەردەوامن و ئەمڕۆ زۆر ئاستێکی بەریتریان بە خۆیانەوە گرتووە لە زۆربەی شارەکان بە دەیان هەزار لە خەڵک هاتوونەتە سەر شەقامەکان و بە دژی ئەم بڕیارەی ڕژیم هەڵوێستیان گرتووە ئەوەی واقعیت بێ بەردەوامبوونی ئەم ناڕەزایەتیانە و گوشاری زیاتر خستنە سەر ڕژیم دەتوانێت پاشەکشە بە ڕژیم بکات و پاشگەزی بگاتەوە لە هەر بڕیارێکی کە لە داهاتوودا لەم بواراندا دەیدات بۆ یا هەروەک باسمان کرد ڕژیمی کۆماری ئیسلامی واقع لە باری ئابوریەوە زۆر زۆر لە ژێر گوشاردایەوە بە بەهانەی جۆراوجۆر هێرش دەکاتە سەر سفرەی بەڕێچوونی خەڵک و بە تایبەتیش خەڵکی فەقیر و هەژار بۆیە خەڵک تەنیا بە درێژەدان بەم خەبات و خۆراگری و مقاومەت و دەربڕینی ناڕەزایەتیانە دەتوانن بەر بەم هێرشانەی ڕژیم بگرن بۆ سەر سفرەی هەژارانەیان و پاشگەزکردنەوەی لە ئەم چەند بڕیاری زۆر سپاس کاردانەی ئەم هەواڵە لە شارەکانی کوردستان چۆن بووە؟ بەپێی ئاخرین هەواڵێک یا ئەو هەواڵانەی کە ئەمڕۆ بەدەست ئێمە گەیشتوون لە بەشێکی زۆر لە شارەکانی کوردستان و بەتایبەتیش لە شارەکانی سنە شاری کرماشان مەریوان و چەندین شوێنی دیکە ناڕەزایەتی بەردەوامە و بەتایبەتیش لە شاری کرماشان بەپێی ئەو هەواڵانەی بەدەست ئێمە گەیشتوون چەندین پۆمپی بنزین سوتێنراوە و خەڵک زۆر بە شێوەیەکی تووڕە ڕژاونەتە سەر شەقامەکان لە شاری سنە لە هەموو گەڕەکەەکانی شارەوە خەڵک ڕژاونەتە سەر شەقامەکان و بەشێک لە گەڕەکانیان کۆنتترۆل کردووە جادەکانیان بەستووە سەرەڕای ئەوەی کە ڕژیم هێرشی کردووەتە سەریان و تەقەی هەوایی کردووە و گازی فرمێسکرێکی بۆ هاوێشتنوە بەپێی ئەو هەواڵانەی بە ئێمەش گەیشتووە کە دەستگیریەکی بەرفرامان لە شاری سنەدان ڕوویداوە تا ئێستاش بەردەوامە کە قسە لەوە دەکەن ڕەنگە لە سەدان کەسیش زیاتر بێکە بۆ لەو خەڵکی کە گیراون بۆیە لە زۆربەی شارەکانی کوردستانی شارەکانی شمالی کوردستانەوە بگرێتە ئەوکو دەگاتە کرماشان و ئیلامووانە لە هەموو شارەکان ئەم خەبات و خۆراگریە بە شێوەیەکی بەرچاو بەردەوامەوە گەرم و گورتریش لە هەموو شارەکان لە شاری سنە هەر ئێستا کە ئێمە قسە دەکەین ئەم خەبات و خۆراگری و خۆپیشاندانە لە ئارادایە بەڵێ زۆر سپاس قسێکم نەماوە ئەگەر قسێک تەیە فەرموو بەرحاڵ ئێمە چاوەڕێ دەکەین کە خەڵک درێژە بدەن بەم خەبات و خۆراگریەیان بۆ ئەوەی کە ڕژیم نەتوانێت ناڕەزایەتیەکان سەرکوت بکات و تا ئێستاش خودی ڕژیم بۆی دەرکەوتووە کە سەر ڕای گوشارێکی کە هێناوێتی نەتوانیوە پاشەکشە بە خەڵکە و ئەمەش دەی دڵخۆشیە و تەنانەت بە هێزە سەرکوتگەرەکانی و بە تەقەی هەوای و بە فرێدانی گازی ئەشکاوەریش نەتوانیوە ئەم خەڵکە بنێرێتەوە ماڵەکانیان و سەرجادەکانیان پیچۆڵکات هیوادارین ئەم خەبات و خۆراگریە بەردەوام بێت تاوەکو پاشەکشە بەڕژێر دەکەن زۆر سپاس بۆ بەشداری زۆر سپاس بۆ ئێوەش بینەرانی عزیز و خۆشەویستی تلەڤیزیۆنی کۆمەڵە بەم جۆراتینە کۆتایی لە گزانەوەی هەواڵەی ئەمڕۆ سەرنشان ڕادەکێشم بۆ بینینی درێژەی بەرنامەکان ماڵەوە